لدوای بریارەکەی حکومەت و لابرنی باج و رسومات لەسەر بنزین جموجولی گەرموگوڕ و هێنانی بنزین لە مەرزی نێودەوڵەتی باشماخی سنووری پێنجوێن دەستی پێکردووە و ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبێت. بەمبەستی چارەسەرکردنی کەمی و دابەزانی نرخی بنزین، وەزارەتی سامانە سروشتیەکان بڕیاریدا بازرگانان بەبێ ڕسومات و باجی گومرگی بنزین لە دەروازەکانەوە هاوردە بکەن. پێشتر بۆ هەر تەنێک بنزین بڕی 15 دۆلار وەردەگیرە. لە دوای ئەو بڕیارەوە کۆمەڵێ بازرگان بڵێ هاتوون و داواکاریان پێشکەش کرد و دەستیان کرۆ بە هێنانی بنزین و ڕۆژانە بنزین داخڵە بێ ئێسا و داخڵبوونی بنزین و ئەو بڕیارەی کە لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و دەرچوو کاریگەری هەبوو لەسەر دابەزاننی نرخ و ڕاگررتنی لەو نرخی کە خۆی هەیە، بەڵام ئەگەر ئەوە نەکرایە بشێوەیەکی زۆر بەرچاو زیاتر بەرزەبووە. بە پێی ئامارەکانی وەزارەتی سامانە سروشتیەکان، هەرێمی کوردستان ڕۆژانە پێویستی بە 6 ملیۆن لیتر بنزین هەیە، بەڵام لە ئێستادا کەمتر لەو بڕە دابین دەکرێت. هەر بازرگانێک بێوێ بنزین بهێنێتە هەرێمی کوردستانەوە، پێشەوەی بگاتە قۆناغی هەڵگرتنی باج، سامپڵێک لە تانکەرەکان وەردەگیرێت و لە تاقیگەکان پشکنینی وەدەکرێت. لە کوالیتی بنزینەکەی دەکۆڵنەوە و دەبێت کوالیتی باش بێت ئەو کادڕەکەی پێدەدرێت داخلی شارەکانی هەرێمی کوردستان ببێت. لە پشکنینەکانی شا پێکهاتەکانی بنزینەکە دیاری ئەکرێ، لەوانە ئەو مادە خراپانەی کە لە ناو بنزینە پێویست نابێ هەبێت، یعنی نابێ بوونیان هەبێت لەبەرەوەی زەرە لە ژینگە هەروەها لە تەندروستی هاوڵاتیانەدا، ئەمانە هێڵی سوورن. هەر هەمووی دیاریەکرێ وەکو موادی بێنس، هەروەها وەکو MTBE و ئۆکسجین و زۆر موادێکی ترمان هەیە لە ناو بنزینە. زائیدن ئەوەیە بە کوالەتی بنزینەکە لە ڕووی ئۆکتانەوە کوالەتیەکی باشی هەبێت. جگە لە گرانی نرخەکەی، خراپی کوالەتی بنزین بۆتە گرفتێکی گەورە لای بەشێک لە شۆفێران و ئەوانی نیگەران کردووە. لە ئێستادا نرخی بنزینی بازرگانی بەم جۆرەیە: لیترێک نۆرمال 1200 دینارە، محەسەن زیاتر لە 1300 دینار و سوپەریش 1500 دینارە بۆ هەر لیترێک. مەرزی باشماخ دووەم مەرزی ڕەسمیە لە پارێزگای سلێمانیدا و کەوتووەتە قەزای پێنجوێنەوە. ئەم مەرزە هاوسنوورە لەگەڵ شارۆچکەی مەریوان لە ڕۆژهەڵاتی کوردستان و ڕۆژانە ئاڵوگۆڕی بازرگانی و گەشتیاری لێوە دەکرێت. مەفتاح تۆڕی میدیایی ئێستا پێنجوێن.